ئەمڕۆ سێشەممە هەڵبژاردنە گشتیەکان کۆتایی بە هەڵبژاردنی پێشوەختەی نیوەی خولی سەرۆکایەتی ئەمریکا بۆ ساڵی 2022 دەهێنێت کە بە هەڵبژاردنی مێدتێرم ناسراوە. لە ئێستادا دیموکراتەکان کە بە ژمارەیەکی کەم زۆرینەن لە ئەنجومەنی نوێنەران، ڕەنگە مێژوو ئاماژەی تر بکات. پارتەکەی سەرۆکی ئەمریکا جۆ بایدن دەیان کورسی لە ئەنجومەنی نوێنەران و ژمارەیەک لە ئەنجومەنی پیران لەدەست بدەن. ڕەنگە ئەوەش بەس بێت بۆ ئەوەی کۆنترۆڵی ئەنجومەنی نوێنەران بچێتە دەست کۆمارییەکان. دیموکراتەکان دەڵێن بڕیارەکەی دادگای باڵای سەرەتای ئەمساڵ، هەڵوەشانەوەی مافی ژنان بۆ لەباربردن، باجەکەی لەناو سندوقەکانی دەنگدان دەبینن، سەرەڕای ئەوەی ئەو هەڵئاوسانە ئابوورییەی کە زیانی بە خەڵکی ئاسایی ئەمریکا گەیاندووە. سەرەڕای ئەوەی دۆخی ئابووریمان دژوارە، خەڵک بیر لەوەش دەکەنەوە و دەشڵێن ساتێ بوەستە، ئەوە ئەو حیزبەیە کە یەکگرتوویی دەپارێزێت، ئەوە ئەو حیزبەیە کە هەوڵ دەدات تێچووی تەندروستی و خەرجیی داو و دەرمان کەم بکاتەوە، لە کۆتایشدا ئەو حیزبە بەرگری لە ئازادییە بنچینەیەکان دەکات و وەک ئازادیی کۆنترۆڵکردنی جەستە. پێم وایە ئەم هەڵبژاردنە کە پڕە لە کێشمەکێش لە نێوان هەردوولاکەدا، بەڵام هێشتا ڕێگە لە بەردەمماندایە بۆ پاراستنی دەستگرتن بەسەر ئەنجوومەنی سیناتدا. هەندێک لە پاڵێوراوە کۆمارییەکان پاکوبێگەردی هەڵبژاردنەکەیان کردووەتە بەشێک لە بانگەشەی هەڵمەتەکانیان، پشتیان بە بانگەشە ساختەکانی سەرۆکی پێشوو داناڵد ترامپ بەستووە کە دەیگوت هەڵبژاردنی 2020 یان لێ دزین. لەبەر ئەوە سەنتەرێکی هاوشێوەی کارتەر سەنتەر لە ئەتڵەنتا لەلایەن سەرۆکی پێشوو جێمی کارتەر و هاوسەرەکەی ڕۆزالین دروستکراوە بۆ مەشقپێکردنی چاودێری سەربەخۆ بۆ چاودێریکردنی هەڵبژاردنەکان لە ناوچەی فۆڵتن لە جۆرجیا کە یەکێکە لەو ناوچانەی کێبڕکێی هەڵبژاردن بۆ کاندیدی ئەنجومەنی پیران لە ئەوجی بەهێزیدایە. دیموکراتەکان بە قەشە ڕافایەل کێبڕکێی کاندیدی کۆمارییەکان دەکەن کە یاریزانێکی پێشووی فوتباڵی ئەمریکایە هێرشێل واکەر لە هەڵبژاردنێک کە لە نزیکەوە چاودێری ئەکرێت. ئەمریکییەکان هێدی هێدی کەمتر باوەڕ بە هەڵبژاردنەکان دەکەن، جەماوەر کەمتر متمانەیان هەیە و بۆیە ئێمە چاودێریکردنی بێلایەن وەک هەنگاوێک لە نێوان زۆرێک لە لایەنە جیاوازەکاندا سەیر دەکەین، بەڵام دەتوانین ئەوە وەک چاودێرانی هەڵبژاردن بیکەین بۆ ئەوەی هەوڵ بدەین تێگەیشتن و متمانەی زیاتر بە پرۆسەی هەڵبژاردن بکەن. لە شوێنێکی تری وەک ویلایەتی پەنسلڤانیا، دیموکراتەکان بەپێی ڕاپرسیە بەرایەکان کورسی ئەنجومەنی پیرانیان وەکو هەڵم لەدەستدا، کە کێبڕکێکە لە نێوان پارێزگار جۆن فێترمان و دکتۆر محەمەد ئوز پاڵێوراوی کۆماریەکان کە لایەن ترامپەوە پشتگیری لێکرا. سەرۆک بایدن لە سان دیاگۆ بە ڕۆژنامەنووسانی ڕاگەیاندووە گەشبینە سەبارەت بە چانسی دیموکراتەکان لەم هەڵبژاردنە، بەڵام کۆماریەکان دەڵێن ڕێگایەکی ڕوون بۆ سەرکەوتن دەبینن. ئەمە دەبێتە بانگەوازێکی ئاگادارکردنەوە بۆ سەرۆک جۆ بایدن، هیوادارم وەڵامی بداتەوە، چونکە ئەوەی لە دوو ساڵی ڕابردوو لە ئەمەریکا ڕوویانداوە بەڕاستی کێشەی زۆری دروستکردووە، هیوادارم سەرۆک بایدن بزانێت کە لە ڕۆژی سێشەممەدا ئەمەریکاییەکان چی پێی دەڵێن. پێوستیمان بە کارنامەی جیاواز هەیە. لەو بڕوایەدام کە کۆمارییەکان ئەنجومەنی پیران و نوێنەران بەدەست دێنن. بەهیوام ئەو بەڵینانەی داویانە جێبەجێ کەن و سەرۆکیش گوێیان لێ بگرێت. ڕۆژنامەی نیویۆرک تایمز بڵاوی کردۆتەوە تا ڕۆژی پێنجشەممە زیاتر لە 32 ملیۆن دەنگدەر دەنگیان داوە، هەندێکیان تا دوای شەوی هەڵبژاردنەکان ناتوانێت هەژمار بکرێت. یەحیا بەرزنجی، دەنگی ئەمریکا، بۆ ڕاپۆرتی ئاراش عەرەبسادی، ڤیۆ نیوز.